سرچاوەیەک لە هێزەکانی پێشمەرگە ڕایگەیاند سەرلەبەیانی ئەمڕۆ هێزەکانی پێشمەرگە نەخۆشخانەی ڕەبیعەیان لە تیرۆریستانی داعش پاکردەوە و توانییان ئەو تیرۆریستانەی تێیدا مابوونەوە بکوژن. ئاشکراشی کرد لە هێرشی پاکردنەوەی ئەو نەخۆشخانەیە لاشەی ژمارەیەکی زۆر تیرۆری جێماون، بەڵام لەلایەن تیرۆریستانەوە بەشێکیان بۆم ڕێژکرابوون. وتیشی هێزەکانی پێشمەرگە پێنج تیرۆریستی داعشیان لە ناو بینای نەخۆشخانەکە دەستگیر کردەوە و دەستیان بەسەر دوو ئۆتۆمبیلی هەمەڕ و تانکێک و چەند چەکێکی زۆری بیکەیسی و قەناسێکدا گرتووە. نەخۆشخانەی ڕەبیعە ماوەی چەند ڕۆژێک بوو لەلایەن هێزەکانی پێشمەرگە و یەپەگەوە گەمارۆ درابوو. لە ئێستاشدا تەواوی ناحیەکە لەلایەن پێشمەرگەوە کنترۆڵ کراوە لە داعش پاکراوەتەوە. چین و توێژەکانی کوردستان بەردەوامن لە پشتیوانیکردنی هێزەکانی پێشمەرگە و ڕۆژانە پۆل پۆل سەنگەرەکانی بەرگری بەسەر دەکەنەوە و ڕۆڵیان لە پەرستنی خاک و خەڵکی کوردستان بەرز دەنرخێنن. هێزەکانی پێشمەرگەش کە بەورەیەکی پۆڵاییەوە بەرگری لە خاچی پیرۆزی کوردستان دەکەن و دووپاتی دەکەنەوە، ڕێگە بە هیچ هێزێک نادەن پشێوی بخاتە نێو شارەکانی کوردستانەوە و بەردەوام دەبن لە بەرپەرزانەوەی پەلەمارەکانی داعش. هێزی پێشمەرگەی کوردستان لە سنووری محوری دووبز سەر بە پارێزگای کەرکووک بە ورەیشی پۆڵاین و خۆنەویستانەوە لە سەنگەرەکانی بەرگریدان و بەڵێنیان داوە هەمیشە ڕووبەڕووی دوژمنان و تیرۆریستان بوەستنەوە. لەوبارەیەوە خاڵی شوانی لێپرسای محوری سنووری دووبز ئاماژە بە خۆڕاگری پێشمەرگە قارەمانەکان دەکات و سوپاسی سەرجەم چین و توێژەکان دەکات کە هەمیشە پشتیوانی پێشمەرگە بوونە. ئێمە بەتاکید وەکو یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرەتاوە چۆن پاڵپشتێکی بەهێزی هێزی پێشمەرگەی کوردستان بووینا بۆ ئەو ڕووبەڕووبوونەوەیەی کە هەیەتی لە دژی ئەو گروپە تیرۆریستیانە و توانیویەتی ئەم ناوچانە بپارێزن. لە ئێستا ئێمە سوپاسی هێزی پێشمەرگاکەین. یەک بز لەم ناوچانە داعش نەیتوانی کۆنتڕۆڵی بکا. ئەمە قارەمانیەتیەکی بێوێنە و گەورە و تاریخی شەکە هێزی پێشمەرگەی کوردستان لەم سنووری کەرکووک بەگشتی و لەم محوەرە بەتایبەتی نواندویانە و هەم بە هەمان شێوە سوپاسی خەڵکی خۆڕاگری ئەم محوەرە و ئەم سنوورە شەکەین کە پاڵپشتی هێزی پێشمەرگەی کوردستانن. لە چوارچەوەی پشتیوانەکانشدا بۆ بۆنەی نزیکبوونەوەی جەژنی قوربان ژمارەی لە پێشمەرگەی دێرین و هاوڵاتیان سەردانی پێشمەرگەیان کرد و ئەرک و خۆڕاگریان بەرز نرخاند. قوربانیەکم کڕیوە بۆ پێشمەرگە سەرفی کەم باشترە لەوەی لە درم نەبێتە گرێ ئەوان بخۆن سرینجیان بەخۆرەوەە و دەستیان بە ئاسنەوەە و منش دائیمەن پێنجپەرزە نوێژ دەکەم، دوعا ەکەم و ئەپاڕێم و نان بردن دەکەم و قورعە برد دەکەم و ئیتر محاولەی هەموو شتێکەکەم لەگەڵ ئەو خوایە پێشمەرگە ناچێت بێ. سەراو لە هەموو شەیدانی گەلی کوردستان لەگە بەشێتین شمانی کوردستان لە هەموو بەری شەڕ هیوام ئەم یارمەتی هاتنین بۆ ئێرانە بۆ بەری شەڕ بۆ ئەوەی ئەم پێشمەرگانە تا ئیستا هوریان بەرزە و خزمەتی ئێمە کەن و ئێمە بەسایی ئەوانەوە لە ناو لە مار خۆمانە خەوین بێترس ئەوان نەبن هیچ وەختێک ئێمە ناتوانین دابنشین لە شارەکەی خۆمان. ئەم پێشمەرگە چاکانەوە خوا هیدایەتیان بدا و خوا بیهێنێ بۆ مان بەزایوانەوە بە خۆمان بە کەیفی خۆمانە خەوین و تەبەن من ئەوە ڕۆژ وتێتم ئێمە ئەوە ڕۆژ وتێتم پێشمەرگەی شێتی نیشتمانی کوردستان هەموو وەختی ورەی بەرزە و لەو خاکە زیرەک کۆڵ ناداتن. ئەمە هەرچێکی زۆر زۆر گرانە و زۆر زۆر پیرۆزەکە ئێمە دیفاع بکەین بێین ئەمە بۆمان بکرێ بێ شەویش بێن لێرە لە سەگەرەکان لەگەڵ پێشمەرگەیە بخەوین. ئەوە واجبی ئینسانیەتە. هەمووی ئێمە لە ڕێگای ئەم پێشمەرگەی ئامادەین سەرمان ماڵمان دابنین. لە بەرامبەردا فەرماندە و پێشمەرگە قارەمانەکان وێ ڕایدوپاتکردنەوەی بەڵێنی بەرگریکردن لەگەڵ و خاچی کوردستان و بەرەنگاری تیرۆریستان و دوژمنان سوپاسی هەڵوێستی جامێرانی هاوڵاتیانیان کرد کە هەمیشە پشتیوانی پێشمەرگە بوونە و ئاماژەیان بەوە کرد جەژنی ئەوان پاراستنی کوردستان و سەرکەوتنە بەسەر دوژمناندا. بەڕاستی هاتنی ئەوان زیاتر گرووتوینێکی باشتر دەداتە بە ئێمە بۆی بتوانین لە ئاستی پێویستی پاراستنی هەرێمی کوردستان و کەرکووک بین. چکە بەڕاستی شەرەفێکی گەورەیە کە ئێمە ئەمڕۆ بتوانین خاچی وڵاتەکەمان پارێزین، هاوڵاتیانی
وڵاتەکەمان پارێزین بەڕاستی ئەرچیان چێشا کە کۆمەڵێک هاوکاری و کۆمەچێن هێناوە بۆ هێزی پێشمەرگا جێگای دەستخۆشی و سوپاسی ئێمە و هیوادارین هەمیشە لە ئیسراحەت و لە خۆشیا بن ملەتەکەمان. جەژنیمە ئەو کاتەیە کە بتوانین داعش تیرۆریستان لە وڵاتەکەەوە دەرنین، ئاسوودەی ملەتی ئێمە، خۆشگوزەرانی ملەتی ئێمە هەموو ڕۆژێک جەژنە بۆ ئێمە. ئێمە وەکو پێشمەگەی کۆڵ نادەین بە هیچ شێوەیەک. ئەگەر بێت و ئەمر خۆم ئەلێرا بکوژێم باشترە نەک لە ماڵەوە جێژنە پیرۆزی لەگەر دایک و خوشکارمە بکەمیان، نەک جێژنە پیرۆزی لەگەڵ خەڵکی کوردستان بکەم. خۆ دەستکەسکەێنەوە بەردن و هەندی چبکێکی خۆی مۆت ڕۆحەمەدا ئەمریژ لەسا ئەخۆ ئەمە خۆ دەستکەسکەێنەوە بەردن هەندی ساخ بن ئەم هەر پێشمەگەێنە ئەم جەنگی سەکردێنە. جێژنی من جێژنی ڕزگاری گەل و خاکەکەمە. ئێمە ئامادەین لە پێناو گەل و خاک و نیشتیمانی خۆمان و لە پێناو ئەو خوشک و برایانەی کە لە ماڵن سینگی خۆمان ئەکەینە قەلغان لە بەرابەر دوژمنان. لە دوای نوێی حوزەیران و پەلامارەکانی داعش بۆ سەر چەند پارێزگایەکی عێراق و ناوچە کوردستانەکان و کشانەوەی سوپالە و ناوچانە، هێزی پێشمەرگی کوردستان شێرئاسا لە سەنگەری بەرگریدان و ڕێگەیان نەداوە مەترسی چەتەکانی داعش لە کوردستانیان نزیک بێتەوە. لەو پێناوەشدا بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر ڕووبەڕوویان وەساونەتەوە و سنووری باشووری کوردستان دەپارێزن. حەسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک، ناوچەی دوبز. سەرۆکۆز و کەسایەتی عەشە